بەڵێ خۆشەویستان، لە تەوەرەی دووەمی پڕۆگرامەکەماندا باس لە بابەتێکی گرنگ ئەکەین کە تاک بە تاکی کۆمەڵگە بەکاری دەهێنن بێگومان و گرنگیەکی و تایبەتیەکی خۆی هەیە ئەویش باس لە بۆنەکەین. بۆن شێوازی شێواز و جۆری زۆر زۆرە و بۆن لە وەرزێک بۆ وەرزێک لە شێوازێک بۆ شێوازێکی دیکە دەگۆڕێت، تەنانەت بۆ تەمەنەکان جاری وایە ئەوترێ ئەو مناڵە بە بۆن کەوتووە، بۆنێکی قورسە، بۆنێکی سووکە، بۆنێکی بەهارییە، چوزانم ئەمانە هەموو جیاوازن. یان ئێمە بۆنمان هەیە لە هەرێمی کوردستان لە فرۆشگاکان لە دوکانەکانی نێو شارەکان تێکەڵ ئەکرێ ئەگیرێتەوە و ئامادە ئەکرێت و پێشکەش بە فرۆشیاران ئەکرێت و بۆنیشمان هەیە مارکەیە، مارکەی جیهانییە، خۆی کەپسە، ئامادەکراوە و دێت لە ڕێگەی بریکارەکانەوە دابەش دابەشی سەر فرۆشگاکان ئەکرێت و ئەوانیش بۆ ئەو کەسانەی کە با بڵێین خولیا و موشتاقی بۆنن بۆ هەر جۆرێ لە بۆنەکان دەچن دەیکڕن. ئێمە ئەمڕۆ باس لە جۆر و شێوازەکانی بەکارهێنانی بۆنەکەین، بێگومان بۆنیش چەند لە خۆ بدرێ، چۆن لە خۆ بدرێ، شێوازەکانی بەکارهێنانی ئەمانە هەمووی هونەری خۆی هەیە، ئەو بۆنە خۆشەی کە هەیە ئەگەر شێوازەکانی پەیڕەو نەکەی بێگومان ئەو بۆنە خۆشەی کە لە خۆتی ناگاتە کەسی بەرامبەر و ئەو کەسەی لێتەوە نزیکە. بۆ ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز شاکار عومەر شارەزای بۆن و جۆرەکانیمان کردوە کە ڕاستەوخۆ لە نێو دوکانەکەی خۆی لە نێو شاری سلێمانیەوە لەگەڵماندایە. کاک شکار سڵاوی خوات لێبێت. ئەگەر لەوە دەست پێ بکەین بە شێوازێکی گشتی گرنگی بۆن چییە بۆ تاکەکانی کۆمەڵگە بۆ مرۆڤ بەکاری بهێنێت؟ بەڵێ سەرەتا گرنگی بۆن ئەگەر وەکو پێناسەیەک بیڵێین بۆن ئامرازێکی جوانکاریە بۆ ڕۆح یعنی چۆن ئەڵێ ئێسا هەندێک ئامرازی جوانکاری هەیە بۆ نمونە بە تایبەتی خانمان مەیکەپ بەکارێن یاخود پیاوان کاتی قژدایانان هەندێک بابەت بەکارێن بۆی کە بێت ئامرازێکی جوانکاری یاخود پۆشاکەکانیان وەکو ئێکسسواراتێک بۆنیش بە هەمان شێوە ئامرازێکی جوانکاریە بۆ ڕۆح یعنی کە ئێمە باس ئەوەکەین ئەڵێن ئامرازێکی جوانکاری بۆ ڕۆح زۆر کات تۆ بۆنێکە بەکار هێناوە ئەچیتە جێگەیەک ئەو جێگەیە کەسێکی زۆری لێ یانی خەڵکانێکی زۆر وەستاون بەڵام بۆنەکەی تۆ بە ڕێژەیەکی باش لەناو هەمیانە بڵاو بێتەوە تەنها دوای لێ هەندێکیان نازان کە ئەوە تۆی بەڵام چۆڵی بۆنەکەت هەست پێکرێ لەوێ واتە ڕۆحی ڕۆحیەت جوانەکە کەسایەتی جوانەکە بۆن بۆ ئەوە زۆر باشەوە ئەگۆڕە لەگەڵ کەسایەتیەکانە کە چۆن بەکاری بێنی بۆ چی جێگەیەک بەکاری بێنی لە چی تەمەنێکا بەکاری بێنی بۆ وەرز چۆن بەکاری بێنی لە چی وەرزێکا لە چی کاتێکا کاتی شەو ڕۆژ گۆڕانکاری پێ ئەکا بەم شێوانەیە بەکارنانی بۆن گرنگیەکی تایبەتی هەیە لە ئێستایا. زۆر باشە پێم باشە باس لە جۆرەکانی بکەین جیاوازی ئەو ینی لە عالەما دەزانین ئێستا branding هەیە ئەو بۆنانەی کە هەن زۆربەیان brand ن و نرخەکانیانە گۆڕێ دەوترێت ئەوەی کە لە کوردستانە هەیە زۆر کەم ینی بتوانی دانێکی original ت دەست بکەوێت جا ئەمەش دەگۆڕێت هەمانە لە پاکەتە شمانە ئەگیرێتەوە ئەمانە جیاوازیان چییە وەکو شارەزایەک لە بواری بۆندا ئەمانە چۆن جیاکەن؟ بەڵێ سەبارەت بە بۆنی گیراوەکان ڕاستی ئەوە من هیچ شارەزاییەکم تیای نییە چکە ئەوەتەی لە بواری بۆنا ئیشەکەم و ئەزمونم لە بۆنا هەیە هەرگیز نەچوومەتە بواری بۆنی گیراوە بەکار ئەمانی کە ئەگیرێتەوە بە شێوەی شووشە و حەزیشم پێی نەبوو بەڵام سەبارەت بە بابەتی کۆپی original ی بڕاندەکان ئەوە دوو بابەتی جیاوازن لە بابەتی گیراوە original ی بڕاندەکان ئێستا لە وڵاتی ئێمە چکە لقی فەرمی بڕاندەکان خۆی نییە وەکالەتێکی فەرمی بڕاندەکان خۆی نییە کە تۆ بۆ منە بڵێ منەچمە shop ێکەوە ئەو shop ە تایبەت بە بڕاندەکەیە بۆنێکی لێ کڕم بە دڵنیایی ئەم شتە لە وڵاتی ئێمەیان نییە تەنها فرۆشگاکانی بۆن هەیە ئەو فرۆشگایانەش ئەکەوێتە سەر ئەوەی کە کام فرۆشگایە زۆر متمانە پێکراوە feedback ێکی باشی لەسەر هەیە لەلایەن خەڵکەوە کە شتەکانی تەواو original ە و بڵێن سیقەیەکی مێژوویی هەیە یعنی مێژوویەکی باشی هەیە لە بۆن لە بواری بۆن و فرۆشتنی بۆنە کە بۆنی original ی هەبێت سەبارەت بە کۆپیش لێسا کۆپی جۆری زۆرە ینی هەندێک کۆپی هەیە هەر بە تەواوەتی سێریەکەی ئەزانی کە ئەمە کۆپیە هەندێکیان هەیە پێیان وترێ master quality و high copy و ئەمانە لە بواری بۆنە خۆی ئەو شتە بۆ بۆن زۆر غەڵەتە بۆ هەر بوارێک تر بەکاری بێنی پۆشاک بێ یاخود کاتژمێر بێ جانتا بێ ئەتوانین بڵێ master copy و high copy لەبەرەوەی کە سێریەکەی ڕاستە کۆپیە بەڵام quality ێکی بەرزی هەیە بەڵام لە بۆنە ئەوە ناکرێ بوترێت چونکە بۆن شلەکەی ناوی گرنگترە لە packaging و دیزاین و شوشەکەی ئەمانەی کە ئێستا لە بازاڕا هەن پێشیان وترێ high copy و master quality و ئەمانە خودی شلەی ناو بۆنەکە کۆپیە تەنها ئەوەی کە بە شێوەی packaging و دیزاینەکەی نزیکیەکەنەوە لە original ەکە. و ئێستا کێشەیەکی تریش دروست بووە، ئەو کێشەیە ئەوەیە کە هەر بە هەمان شووشەی بۆنە original ەکە کۆپیت بۆ دروست دەکرێت بە شێوەیەکی شارەزایانە. بۆ نمونە ئێستا من تێت بگەێنم بۆنێکی original بەکارەهێندرێ شووشەکەیت بەتاڵە بێتەوە بۆنی تیا نامێنێ بە ڕێژەیەکی باش لە هەندێک وڵات ئەم جۆرە بازرگانی و پیشەسازیە ساختەیە ئەکرێ کە شووشەکان ئەکڕنەوە بە شێوەیەکی تایبەت بە ئامێری تایبەت clean ئەکرێ و ئەشۆرێ و پاک ئەکرێتەوە جارێکی تر بۆنی گیراوەی بۆ دروست ئەکرێ و ئەکرێتەوە ناو شووشە original ەکە و پاکەتێک و دیزاینی تایبەتی خۆی چۆن دروست کراوە بە هەمان شێوە بەوردی دروستی ئەکەنەوە کەپسی ئەکەنەوە کە ئەگەر بگاتە دەستی تۆ بە هەموو بەڵگەیەک ئەڵێی کە ئەم بۆنە original ە لەبەرئەوەی خودی شووشەی بۆنەکە دروستکردنەوەی قورسە و هەندێک کات دەتوانم بڵێم ئەگەر تۆ شووشەی بۆنێک دروست کەیتەوە پارەیەکی زیاتر ئەکەوێ وەک لەوەی کە بچی کۆپی بکەی یانی نزیکە بێتەوە لەوەی کە ئەو کەسە ئیسفایەی تیا نەکا بۆیە شووشەکان کۆپی ناکەن بەم شێوەیە شووشەی بۆنەکان ئەکڕنەوە پڕی ئەکەنەوە packaging و دیزاینی خۆی بۆ دروست دەکەنەوە ئێستا ئەمە قورسترین جۆری کۆپیە کە بتەوێت جیای بکەیتەوە تەنها ئەوە ئەتوانێت دڵنیات بکاتەوە لەوەی کە کۆپیت نەکڕیوە وەکو پێم وتی ئەو فرۆشیارەی کە لە وڵاتی ئێمە بۆنی لێ ئەکڕی متمانە پێکراو بێ و سیقەیەکی تەواوەتی هەبێ لە بوارەکەیا. زۆر باشە کاک شکار ئەم قسەی تۆ ئەوەی بیرخستمەوە وەکو بابەتی هەنگوینەکەی لێ هاتووە یانی ئێستا هەنگوینی ئەسڵ و عادی و بەڵێ بەڵێ. کامەیە ئەبێت با بڵێین سیقە و متمانەیەکی تایبەتت بەو کەسە هەبێ کە تۆ هەنگوینەکەی لێ کڕی ئەگینا بڕوام پێ بکە لە هیچ کەسێ ناتوانێت هەنگوینی ئەسڵ و عادی لێک جیا بکاتەوە. دەست خۆش بێ ئەوەی تۆ دروستە بەڵام با ئێمە باس لە شلەکەی بکەین شلەی بۆن کە تۆ باست لەوە کرد خۆی بۆن ئەسڵەکەی شلەکەی و گرنگیەکەیەتی دواتر packaging ی بۆ ئەکرێ و شوشە و ئەو با بڵێن جوانکاری بە چواردەوریاتی. بۆن بە شێوازێکی گشتی ئەو شلەی بۆنە لە چی پێکدێ پێکهاتە سەرەکیەکانی بۆن چییە؟ شلەی بۆنەکان ئەوەی کە گیراوەیەکە و لە شوشەیەکە من و تۆ بە شێوەیەکی ئاسایی وای بینی ئەڵێ ئەمە گیراوێکی ئاساییە ئەمە لە پشتیەوە زۆر شتی تر هەیە و کارێکی زانستیە و قورسیشە دروستکردنی بۆنێک زیاتر شلەی بۆنەکان زەیتی بۆنەکەیە ئەو ڕێژەی زەیتەی تر زەیتی بۆنەکە هەر پێکهاتەیەکی تیا بەکارێنرابێ بۆیە بۆ نمونە پێکهاتەی گوڵی تیا بەکارێنراوە پێکهاتەی میوەی تیا بەکارێنراوە یاخود پێکهاتەی عەمبەر و عود و پێکهاتەی خێزانە عەرەبیەکانی بۆنی تیا بەکارهێنراوە، ئەمانە زەیتەکانیان بە شێوەیەکی ڕێژەیی ئەگیرێت تێکەڵ ئەکرێت لە پاش ئەوەی کە تێکەڵ کرا بۆنێکی لێ دروست دەبێت لە پاش ئەوەی کە بۆنەکەی لێ دروست کرا لە ڕێگەی ئەلکحول یاخود ئیسانۆڵەوە ئەو شلەیە ئەو خەستی زەیتە ڕوون ئەکرێتەوە تاوەکو بە شێوەیەکی ڕوون بێت کاتی بەکارهێنان چۆن وەکو پێت بڵێم زەیتی نەبێت چەور نەبێت زۆر بۆنمان هەیە زەیتیە یاخود وەکو کرێمێک وایە لەسەر پێزەدرێ ئەبێ بکرێتە شێوەی بۆنێکی شل کە بە شێوەی سپرا بتوانین بەکاری بێنین لە ڕێگەی ئەلکحولەوە ئەم زەیتانە ڕوونەکرێتەوە ئیتر زەیتەکانیش جۆرەکانی فەرقەکە لە پێکهاتەیەک بۆ پێکهاتەیەکی تر فەرقەکە تەنانەت ئەلکحولی بۆنەکانیش ئەو کحولانەی کە بۆنەکان لە بڕاندەکانە بەکاریێنن پێی ڕوونەکەنەوە جیاوازیان هەیە لە بۆنێکەوە بۆ بۆنێکی تر لە بڕاندێکەوە بۆ بڕاندێکی تر بەپێی باش و خراپی جۆری quality کحولەکەی کە پێی ڕوونەکەنەوە بەڵام بە شێوەیەکی گشتی زەیتێکە کە لە ڕێگەی کحولەوە ڕوونەکرێتەوە زەیتەکانیش وەک لەو پێکهاتانە گیراون کە تیای بەکارهێنراوە وەکو پێمتی جیاوازی بە بوونی جۆرێتی بۆنەکانەکە بۆ نمونە ئەم جۆرە بۆنە کۆمەڵێک زەیتی گوڵی تیا بەکارهاتووە ئەم جۆرە بۆنە کۆمەڵێک زەیتی پێکهاتەی داری و ئاوی و یاخود بڵێم سەوزەگیایی تیا بەکارهێنراوە زەیتەکانیان ئەگۆڕێت و بەو شێوەی کحولە ڕوونەکرێتەوە و ئەبێ بەو بۆنەی کە من و تۆ بەکاریێنی. کاک شکار بە پێی ڕەگەز واتە بۆ خانمان لەگەڵ پیاواندا بۆن چۆن دەگۆڕێت و بە پێی تەمەنەکانیش دەکرێت بۆ منە منداڵێک بێگومان ناکرێت کە بۆ منە منداڵێک هەمان بۆنی گەورەیەک بەکار بهێنێ بەڕای بەڕێزتان وەکو شارەزا پێت وایە ئەو بۆنانە کامانەن کە بە پێی تەمەنە جیاوازەکان پێویستە ها گۆڕانکاری بەسەر بکە یان تایبەتمەندیەکەی چییە؟ بەڵێ سەرەتا با لە مناڵەوە دەست پێ بکەین بۆنی مناڵان ئەبێ کاتێک کە بەکارە هێندرێت زۆر زۆر خاوێن بێ تەنانەت هەوڵ بدرێت زۆرترین پێکهاتەی سروشتی لەو بۆنایە بەکار بهێندرێت کە بۆ مناڵان بەکارهێندرێ لەبەرەوەی بۆن وەک هەر شتێکی تر لە دنیاە ڕاستە بابەتێکی جوانە بابەتێکی چێژبەخش و تایبەتە و بەکارهێنانی دروستە بەڵام بە هەمان شێوە ئەویش زیادەڕەوی کردن لە بەکارهێنانیا یاخود بە شێوەیەکی خراپ بەکارهێنانی ئەبێتە هۆی ئەوەی کە زیان بە تەندروستیت بگەیەنێ. بۆ مناڵان ئەبێ زۆر بە وریاییەوە بزانی چی بۆنێکی بۆ بەکارێنی و جۆری تایبەت بە خۆیان هەیە کە ئەمە ئەبێ بە هەموو شێوەیەک جیا بکرێتەوە لە بۆنی گەورەکان و کاتێک لەو تەمەنە بە دواوە بڵێین کاتی ئەوەیە کە بۆن بەکاربێنی ئیحتیادی ئەتوانی لە سەروو تەمەنی پانزە ساڵ 14 ساڵەوە بۆن بەکار بێنی هەتاوەکو ئەو تەمەنی کە ئەمێنی. بە پێی تەمەنەکانیش گۆڕانکاری ئەکرێ بە پێی ڕەگەزەکان و بە پێی کەسایەتی و بە پێی جێگەکانیش. زیاتر ئەو بۆنانەی کە خانمانن ئەتوانین بڵێین بۆ خانمان هەتاوەکو ئێستا ئەوەی کە هەیە پێگاتەی شیرینە. زیاتر ئەو بۆنانەی کە خانمان هەن پێگاتەکانیان شیرینە بۆ نمونە وەکو بۆنی ڕۆسیان تایە میوەیان تایە یاخود زۆربەی کات بۆ بۆنە فێنکەکانی خانمان پێگاتەی floral بەکارێندرێ و بۆ پیاوان بە شێوەیەکی جیاوازتر توانین بڵێین زیاتر بۆنە aromatic ەکان گونجاون ئەو بۆنانەی کە پێگاتەی داریان تایە و پێگاتەی مزرەمەنیان تایە بەم شێوانە جیاکرێتەوە بە شێوەیەکی ئاسانتریش پێ بڵێم لە ئێستایا هەموو بڕاندەکان کە بۆنی خانمان و پیاوان دروست بکەن جیاکەنەوە ئەڵێ ئەم بۆنە بۆ خانمانە و ئەم بۆنەش بۆ پیاوانە تەنها ئەوە نەبێت کە هەندێک بۆن هەیە بە زۆری لە بڕاندە niche ەکانە ئەیبینین واتە ئەو بڕاندانەی کە تەنها کاریان دروستکردنی بۆن و گرنگی بە هیچ بابەتێکی تر نادەن لە بابەتی بازرگانی و بەرهەمێنانیانە تەنها بۆن بەرهەمێنن هەندێک بۆن هەیە پێیان ئەوترێ unisex واتە بۆ هەردوو ڕەگەز ئەتوانرێ بەکار بێنرێ ئەم بۆنە بێتە uni چ ژنان چ پیاوان ئەتوان بەکاری بێنن هەندێک لەم بۆنانە گونجاوە هەردوو ڕەگەز بەبێ جیاوازی بەکاری بێنێ کاتێک کە بۆنیەکەی ئەزانی ئەم بۆنە بۆ هەردوو ڕەگەز خۆشە لە هەمان کاتا ئەگەر بۆنەکەی uni ش بێت بڕاندەکە ئاماژەی بەوەیا بێت کە ئەتوانێ هەردوو ڕەگەز بەکاری بێنێ ئەگەر شارەزاییەکت هەبێ لە بواری بۆنا کاتێک کە بۆنیەکەی ئەزانی ئەم بۆنە زیاتر بۆوە گونجاوە کە پیاوان بەکاری بێنن یاخود زیاتر بۆوە گونجاوە کە خانمان بەکاری بێنن بەپێی ئەزموونی خۆت لە بوارەکەیا و بۆنکردنی بۆنی پێشووتر کە خانمان چۆنت بۆن کردووە و پیاوان چۆنت بۆن کردووە و کاتێک کە بۆنیەکەی بۆن ئەبێ وێنا لەبەر چاوت دروست کا کاتێک کە بۆنی بۆنێکی uni یەکەی بۆی جیای بکەیتەوە ئەم بۆنە لەسەری نەنووسراوە خانمانە یا پیاوان لەسەری نووسراوە بۆنە uni یە بۆ هەردوو ڕەگەزە ئەبێ کاتێک کە بۆنیەکەی هەستەوەرەکانت پێت ئەڵێ ئەم بۆنە پیاوێک دێنێتە بەر خەیاڵ یاخود خانمێک دێنێتە بەر خەیاڵ بەم شێوە توانی جیای بکەیتەوە سەبارەت بە کەسایەتی و جێگەش یاخود تەمەن بۆنەکان بە هەمان شێوە وەکو پێم وتی ئێستا ئەبێ بە پێی ڕیزبەندیەکان جیای بکەیتەوە بۆنمان هەیە پێگاتەی بۆن منە ئێستا پیاوانت بۆ باس بکەم پیاوان پێگاتەی عەمبەری یاخود پێگاتەی کەمێک تیژ یاخود پێگاتەی ئەو سابونی پێڵین ئێمە لە جیهانی بۆنا بۆنی سابونی ئەم بۆنانە چێژێک دروستەکەن کەوا بن بۆنێکی کلاسیک بن وەکو شتێکت پێ بڵێم کە ئێستا لات ئاسان بێ بۆ منە بۆنی تەراشی پیاوان کە بۆنێکی تیژی هەیە یاخود بۆنی سابونێکی کلاسیک بۆنێکی عەمبەری بەم شێوەیە بێتە بۆنێکی کلاسیک کە بۆ پیاوانی سەروو تەمەن 50 ساڵ جوانە بەکاری بێنن نەک بۆ پیاوانێک کە تەمەنیان خوار 50 ساڵە و هێشتا تەمەنێکی گەنجیان هەیە و بۆ خانمانیش بە هەمان شێوە پێت بڵێم بە هەمان شێوە بۆنی عەمبەری کە ڕێژەیەکی عەمبەری باشی تیابێ و پێگاتەی floral ی تیابێ واتە پێگاتەی بۆنە سپیەکانی تیابێ کە بۆنی سپی وردن گوڵی سپی وردن لە هەمان کاتە بۆنیان کەمێک تیژە ئەم بۆنانە ئەچێتەوە سەر ئەوەی کە خانمانی بەتەمەن بەکاری بێن نەک لەوەی خانمانی گەنج بەکاری بێن ئەو بۆنانەی کە زیاتر بۆ گەنج گونجاوە بەکاری بێن چی لە خانمان چی لە پیاوان ئەو پیاوان ئەو بۆنانەن کە پێگاتەی میوەی مزرەمەنیان تایە پێگاتەی میوەی شیرینیان تایە پێگاتەی سەوزەگیا و داریان تایە کەمێک عودیان تایە لە هەندێک بۆنا بەپێی ئەوەی کە بۆنەکە زستانە بێ یاخود هاوینە بێ ئەگۆڕێ ئەمە جیاوازی تەمەنەکە کاتێک کە خۆشت بۆنیەکەی ئەزانی کە ئەم بۆنە بۆ کەسێکی تەمەن گەورە جوانە یاخود بۆ کەسێک کە تەمەنێکی گەنجی هەیە یەکسەر بڕیار لەوە ئەدەی کە ئەم بۆنە بۆ کەسێکی تەمەن گەورە بێ و ئەمەش بۆ کەسێکی تەمەن گەنج چ پیاوان بێ و چی خانمان و سەبارەت بە بەکارهێنانی وەرزیش ئەگۆڕێت زیاتر بۆ وەرزی هاوین و بەهار کە ئەم وەرزەی ئێستەیە ئێمەی تیاین ئەو بۆنانە بەکارێندرێ کە fresh ن کە پێگاتەی میوەی مزرەمەنیان تیایە پێگاتەی aqua یان تیایە پێگاتەی سەوزەگیا و گوڵی بۆن فێنکیان تیایە ئەم بۆنانە ئەبنە بۆنی هاوینە و fresh و فێنک کە بتوانین لە وەرزی هاوینە بەکاری بێنی و بۆ وەرزی زستانیش ئەبێت زیاتر ئەو بۆنانە بەکاربێندرێت کە پێکهاتەی عودیان هەیە، پێکهاتەی rose یان هەیە، پێکهاتەی تا ڕادەیەک musk یان هەیە و پێکهاتەی leather یان هەیە واتە پێکهاتەی جلدی، چەندین پێکهاتەی بۆنتێر و گەرم کە پێیان ئەوترێ بۆنە قورس و گەرمەکان، زیاتر ئەمانە پێیان لە جیهانی بۆنا پێیان ئەوترێ خێزانی بۆنە عەرەبیەکان. ئەو بۆنانەی کە ڕێژەیەکی عەمبەر و عود و musk و rose و زۆر باش. ئەم جۆرە پێکهاتانەیان تیا بەکارێنرێ زیاتر بۆنێکی گەرمە بێ لە بەرەستەوەرەکانێ. بەڵێ کاک شکار بابەتێکی گرنگ ئەوەیە کە کاتێک کەسێک بۆن ئەکڕێ گرنگی بۆنەکە و quality بۆنەکە و ئەسڵیتی بۆنەکە چەند مویمە شێوازی بەکارێنانەکەی ئەوەندە گرنگە چونکە گەر وانەبێت تۆ ئەم بۆنە ناتوانی وا لێ بکەی کە چواردەورت هەست بکەن کە تۆ بۆنێکی خۆشت لە خۆداوە. شێوازە دروستەکەی بۆن لە خۆدان چۆناییە؟ ئایا بۆن ئەپرژێنرێ بەسەر جلوبەرگا، ئەدرێ لە موو، ئەدرێ لە پێست و ئەدرێ لە چ شوێنێکی پێست و لە چ کاتێکا ئەبێ ئێمە بۆن بەکاربێنین؟ بەیانیان، نیوەڕوان، شەوان؟ چۆناییە ئەم شێوازانە؟ ئەگەر بە کورتی و پوختی پێمان بڵێی سوپاست دەکەم. زۆر باشە بەکارهێنانی بۆن وەکو بڵین یەکەم بەکارنان کە باسی بکەین لەسەر پێست و پۆشاک و موو وەکو باست کرد بۆن لە یەک کاتا ئەبێ لە. پێست بدرێ و لە پۆشاکیش بدرێ، چونکە بۆ بڵاوبوونەوە بۆن پێویستی بەوە هەیە کە لەسەر پێست بدرێت، چونکە پێست ئەو دەمارانەی کە بە ژێر پێستمانە ئەڕۆن جەستەمان گەرمەکەن، ئەم بۆنە کاتێک کە لەسەر پێستیەی تۆ بە شێوەی بە هەڵمبوون خۆت بە چاو نایبینی، پێستت گەرمە بێ، ئەم بۆنە بە شێوەی بە هەڵمبوون ئەچێتە هەواوە بە شێوەیەکی باش بڵاو بێتەوە، واتە بۆندان لەسەر پێست یارمەتی بڵاوبوونەوەی بۆنەکە زیاتر ئەدا و بە هەمان شێوە بێ لەسەر پۆشاکەشی بدەی، چونکە پۆشاکەشت ئەگەر پۆشاکێکی باشە لەبەرا بێت چونکە quality ئەو پۆشاکەی کە لەبەریشتایە توانای مانەوە بڵاوبوونەوەی بۆنەکە ئەگۆڕێ ئەگەر پۆشاکێکی باشێ لەبەرا بێ بۆ مانەوە زۆر باشە و لە هەمان کاتا یارمەتیدەری بڵاوبوونەوەی بۆنەکەش ئەبێ لەسەر پێست و لە ڕووی بەکارهێنانی کاتی شەو و ڕۆژ و بەیانیان و نیوەڕوان ئەم جۆرانە باس بکەین هەندێک بۆنمان هەیە کە خۆی تایبەتە بەوەی کە لە کاتی ڕۆژا بەکاری بێنین چونکە ئەم بۆنە توانای مانەوە و بڵاوبوونەوە و چێژی خۆشیەکەی لە ڕۆژدا زیاتر هەست پێکرێ وەک لەوەی کە لە شەوا بەکاری بێنی وە هەندێک بۆنیشمان هەیە پێویستە کا کە لە شەوانە بەکاری بێنی چونکە وەکو پێم وتی توانای مانەوە و بڵاوبوونەوەی وە چێژ و خۆشەکەی لە شەوانە دەرەکەوێ کە بەکاری بێنی بەم جۆرە جیاوازیەکە وە باسی بۆنی سەر موشت کرد بۆن ئێستا زیاتر ئەوە بۆ خانمان زۆر بووە لە بڕاندە جیهانەکانە هەندێک بۆن هەیە کە تایبەت کراوە بە ئەوەی کە بپرژێندرێت لەسەر قژی خانمان ئەم جۆرە بۆنەش تایبەتە بۆی کە لەسەر قژ لەسەر قژ یاخود موو بدرێت تاوەکو مانەوە بڵاوبوونەوەکەی خۆی لەسەر ئەو جۆرە بەشەی جەستە دەرەخات یعنی تۆ کاتێک ئەو بۆنە بدەی لە پێست هیچ سوودێکی لێ نابینی پێویست دەکرا بدرێ لە قژ و لەسەر قژ توانای مانەوە بڵاوبوونەوەی ئەبێ و لە هەندێک لە بڕاندە عەرەبیەکانە ئێستا بۆنیش زیا کراوە بۆ ڕیشی پیاوان کە بە هەمان شێوە ئەو جۆرە بۆنەش پێویست دەکرێ لەسەر موو بدرێ کە توانای مانەوە بڵاوبوونەوە و چێژی لێ ببینی. باش کاک شکار پرسیارەکت لێ ئەکەم بۆی کە بینەر و بیسەر بە تەواوەتی شارەزا ببن. ئەکرێ ڕیزبەندی پێنج یا شەش باشترین جۆری بۆن کە ئێستە لە بازاڕەکانی هەرێمی کوردستانا هەن و براندن نەک fake بن هەبێ ئەمە یەک. دووەم گرانترین بۆن ئێستە کە لە بازاڕەکانە لە نێوان ئەو پێنج شەش بڕاندەی کە ئێستا ناویان ئەهێنیت بۆی کە خەڵک ئاشنا بێ پێیان وەک کاتێک ئەچێت ئەم بڕاندانە بکڕێت، گرانترین بۆنێک ئێستە لە هەرێمی کوردستان نرخەکەی لە چەندایە؟ بەڵێ. سەبارەت بۆی کە ڕیزبەندیەک دابنین بڵین ئەمە چەند بۆنێکی باشن بە پێی ئەزمموی خۆم ئەمە جیاوازی زۆرەکە چونکە بۆن تایبەتترە زیاتر جیاوازی حەز دروست دەبێت لەوانەیە من ئەم چەند بۆنەم لا باش بێت چەند کەسێکی کە لایان باش نەبێ و بەپێی بڕاندەکانیش بڕاندەکان ئەگۆڕێ ئێمە دوو جۆر بڕاندمان هەیە بڕاندی niche مان هەیە لەگەڵ بڕاندی designer کە بڕاندە niche ەکان ئەو بڕاندانن کە هەموو کاتێک quality یان لە بڕاندە designer ەکان بەرزترە و بۆنەکانیان بەچێژتر و تایبەتترن و پێکهاتەی سروشتی تر و بە شێوەیەکی وردتر و زانستیانەتر کاریان لەسەر ئەکرێت لە کاتی بەرهەمهێنانیا و کاتی بەکارهێنانیشی خۆشتر و بەچێژترە بۆ کەسانی دەوروبەر، ئەم بڕاندە niche انە کاریان تەنها بەرهەمهێنانی بۆنە و ساڵانێکی زۆر و مێژووییە هەندێکیان ئەگەڕێنەوە بۆ ساڵی 1700 کان، 1800 کان، 1900 کان بەم شێوەیە کە لە بواری بۆنا کارەکەن و بواری بۆنە کۆمەڵی بۆنە designer ەکانیش ئەو بۆنانەن کە لە بڕاندەکانی ترا ئەیانبینی بۆ نمونە ئەو بڕاندە کاری دروستکردنی پۆشاگەکە کاری دروستکردنی makeup ەکە کاری دروستکردنی بابەتی ترەکە لە هەمان کاتا لە پاڵ ئەو بەرهەمانەیا وەکو بەرهەمێکی زیادکراو بۆ بڕاندەکەی بۆنیش بەرهەمێنێ کە ئەم بۆنانەش بە هەمان شێوە بۆنی باش و تایبەتن و پڕفرۆشتریشن لە بۆنە niche ەکان لەبەرئەوەی کە نرخیان هەرزانترە لە بۆنە niche ەکان. بڕاندە designer ەکان چەند بڕاندێکی ئاسانە پێ بڵێم بۆی کە تێی بگەین وەکو بڕاندەکانی ئێف سان لۆرانت، YSL، دیۆر، شانێڵ، پرادا، لانکۆم ئەمانە بڕاندی designer ن. بڕاندە niche ەکان ئەگەر باسیان بکەین بڕاندە niche ەکان ئێستا ناسراوترین و پڕفرۆشترین و باشترین بڕاندی niche لە جیهانە کە توانین بڵێین باشترین بڕاندی بۆ niche ە ئەم دەقەیە لە جیهانە بڕاندی زێرجۆفی ئیتاڵیە لە هەمان کاتا بڕاندی ئەمواجمان هەیە بڕاندێکی عەممانیە بەڵام زۆر سەرکەوتووە لە بواری بۆنە بڕاندی پانادۆرامان هەیە بڕاندێکی سویدیە بڕاندی پینهالۆگینسمان هەیە بڕاندێکی بەریتانیە کریدمان هەیە کە مێژووی خۆی بەریتانیە بڕاندەکە بەڵام لە ئێستا لە وڵاتی فەڕەنسا بەرهەمێنانی بۆ کرێ ئەمانەش ئەبنە بڕاندە niche ەکان وەکو باشترین بۆنەکانیش ئەگەر دیاری بکەین لە بۆنە designer ەکان ئەوەی کە من خۆم حەز بکەم بەکاری بهێنم و لام بە چێژ بێ بە تایبەتی بۆ وەرزی هاوین لە بڕاندی ئەرمەنی ئەکوادیجوی پرۆفۆمۆم زۆر پێ باش بوو کە لە وەرزی هاوینە بەکاری بێنم بەڵام لە ئێستا ئەو بەو شێوە باشە نەماوە لە جێگرەوەی ئەو ئەکوادیجوی پارفۆم دانراوە لە ئەرمەنی ئەوم بۆ وەرزی هاوین زۆر زۆر پێ باش و بەچێژە ئەگەر باسی بڕاندە designer ەکان بکەین بۆ وەرزی هاوین و بە هەمان شێوە لە بڕاندە designer ەکان بۆ وەرزی زستان ئەگەر ئێمە باسی بۆنی ئاسایی بکەین کە بتەوێ بۆنێکی ڕۆژانە بەکار بێنی ئەو بۆنانەی کە لای من پەسەندن پاچولی ئاردنتی گێرلاینم زۆر حەز پێیە. تۆم فۆردی Amberlaser م زۆر حەز پێیە وەکو ئەوەی کە بڵێم بۆنێکی باشە کە بەکارم هێناوە سوودم لێ بینی بێ و Spice Bomb ی Extreme بە هەمان شێوە. ئەگەر بێینە سەر بڕاندە نیشەکان بۆنی بڕاندە نیشەکان بۆنی زۆر تایبەتمان هەیە بۆنی زۆر ناوازەمان هەیە کە ناتوانین بڵێ ئەمە باشترینە بەڵام ئەوانەی کە من زۆربەی کات لە بڕاندە نیشەکانە بەکاری هێنم بۆ وەرزی هاوین وەکو پێم وتی لە بڕاندی Xerjoff جۆری Forty Note ەکەی زۆر بەکارێنم و جۆری Torino ی 21ەکەی زۆر بەکارێنم لە زستانەکانیشی ئەلکساندریای دووی هەیە کە من زۆر بەکارێنم لەگەڵ تۆنی ئەوێمی Monkey Special ئەم بۆنانە لە بڕاندی Xerjoff یش بەکارێنم لەگەڵ پاڵ لە پاڵ چەند بۆنێکی تری زۆریشا لە بڕاندەکانی تر بۆ نمونە لە زستانانە لە وەرزی زستاناوەشم بیر نەچێ Ambre Nomade ی Louis Vuitton زۆر بەکارێنم ئەویش بڕاندێکی دیزاینەرە بەڵام بیرم چوو ئەوتان پێ بڵێم کە لە بڕاندە دیزاینەرەکانە جۆرێک بۆن هەیە کە پیانە وترێ Privé کە ئەمانە تایبەتتر لە بۆنە ئاسایەکانیان بەرهەمێندرێن بۆنەکانی بڕاندی Louis Vuitton یش هەمووی لە ڕیزبەندی بۆنی Privé ان کە وەکو پێم وتی Ambre Nomade ەکەی بۆ زستان زۆر بەکارێنم لە هاوینیش Imagination ەکەی زۆر تایبەتە بێ گەر خەڵک بیکڕێ. ئەجا وەڵامی نرخەکەشت نەیامەوە بە یەک دێڕ پێم بڵێ گرانترین گرانترین نرخی بۆن کامەیە؟ گرانترین نرخی بۆن لە جیهانا بۆنی شموخییە کە بۆنێکی بڕاندێکی عەرەبییە بەڵام زیاتر گرانیەکەی بۆ بۆ پێگاتەکەی ناوی نییە چونکە ئەو packaging و دیزاینێکی سەرنجڕاکێشی هەیە لە لە دروستکردنی packaging و دیزاینەکەیا ڕێژەیەکی زۆر لە بڵێن کانزای گرانبەها وەکو ئەڵماس و یاقوت بەکارێنراوە کە نرخی ئەچێتە ملیۆنێک دۆلار بەڵام بێ لە ئەو ئەم دەقەیە کە لە بازاڕەکانی کوردستانە بڕاندی Roja Dove مان هەیە کە بۆنی هەیە ئەچێتە 3500 دۆلار واتە بە زمانی بازارەکەی 35 وەرەقە ئەکات. لای ئێمەش ئەو بۆنانەی کە زۆر گران بوون هەندێک کات بۆنمان هەبووە چۆتە 1600 دلار 2000 دلار 2500 دلار هەر ئەو ڕۆجایی کە پێم وتێچێتە 3500 دلار ئەم دەقەیەوەی کە لە بازارەکانە بفرۆشرێ بەڵام نرخی گرانی هەبێ لە بڕاندی Louis Vuitton و Xerjoff ا خۆی بینێتەوە کە Louis Vuitton Pure Oud ی هەیە هەتاوەکو 1600 دلارە ڕوات و Ambre Nomade ی هەیە هەتاوەکو 500 دلار قەبارەی گەورەتری ئەچێتە 900 دلار دەست خۆش. و بە هەمان شێوە لە بڕاندی Xerjoff هەمانە. کە ئەچێتە 500 دۆلار 400 دۆلار تا 1000 دۆلاریش ئەڕوا. بەڵێ سپاس بۆ کاک شکار عومەر شارەزا لە بۆن و جۆرەکانی کە لەم تەوەرە لەگەڵمانە بوو سپاس بۆ زانیاریەکانت. دەست خۆش بێ یاخوا.